بەشی بیستەم، بنیامین عند یوسف، بنیامین لەلای یوسف، ودخل الاخوة من ابواب متفرقە، براکان چوونە ناو شارەکەوە لە چەند دەرگایەکی جیاوازەوە، کما امرهم ابوهم، وەکو چۆن باوکیان فەرمانی پێ کردبوون، ووصلوا الی یوسف، گەیشتن بە دیداری یوسف. ولما رأی یوسف بنیامین فرح جدا، لە کاتێکدا کە یوسف بنیامینی بینی زۆر دڵخۆش بوو، وانزله فی بیته، و پێشوازی لێکرد و میوانداری کرد لە ماڵەکەی خۆیدا. وقال یوسف لبنیامین، و یوسف وتی بە بنیامین، انی انا اخوک، دڵنیابە من براکەی تۆم. واطمأن بنیامین، و بنیامینیش دڵنیا بوو. تەبعەن لێرەدا یوسف بە جۆرێ لە جۆرەکان یادەوەریەکانی کۆنی بیری بنیامین خستووەتەوە، کۆمەڵێ بەڵگە و نیشانەی باس کردووە لەوەی کە بیسەلمێنێ کە ئەم ئەو یوسفە براکەیەتی کە وەختی خۆی چەندین ساڵ لەمەو پێش براکان کۆبوونەتەوە و لە دارستانێکا فڕێیان داوەتە ناو بیرێکەوە و دواییش کاروانێک گەیاندوونی بە میسر و بارودۆخی بەم شێوە گەیشتووە بەو ئاستەی کە بووەتە فەرمانداری گەنجینەکانی زەوی لە میسر. ولقي يوسف بنيامين بعد زمن طويل، یوسف گەیشت بە بنیامین پاش سەردەمێکی دوور و درێژ، فذكر أمه وأباه وذكر بيته وذكر صغره، و باسی دایکی و باوکی و ماڵەوەیان و منداڵیانی کرد. وأراد يوسف أن يبقى عنده بنيامين يراه كل يوم ويكلمه ويسأله عن بيته، یوسف ویستی کە بنیامین لای ئەو بمێنێتەوە، يراه كل يوم، بۆ ئەوەی هەموو ڕۆژێک بیبینێ، ويكلمه، بۆ ئەوەی قسەی لەگەڵا بکات، ويسأله عن بيته، و پرسیاری لێ بکا سەبارەت بە ماڵەوەیان، ولكن كيف السبيل إلى ذلك، بەڵام ڕێگا چارە چییە؟ چۆن بتوانێ بە چ ڕێگایەک بتوانێ بنیامین لای خۆی گل باتەوە و بهێڵێتەوە؟ و بنیامین راجع غدا إلى كنعان، و بنیامین سبەینێ لەگەڵ براکانی دەگەڕێتەوە بۆ کەنعان. وكيف السبيل إلى ذلك، و ڕێگا کام ڕێگایە بگرێتە بەر، کام ڕێگا هەیە بۆ ئەوەی کە بتوانێ بنیامین لای خۆی بهێڵێتەوە؟ والإخوة عاهدوا الله على أن يرجعوا به معهم، براکان پەیمانیان داوە بە خودا کە بنیامین لەگەڵ خۆیان بگەڕێننەوە لەگەڵ خۆیان بگەڕێننەوە بۆ کەنعان. وكيف يمكن ليوسف أن يحبس بنيامين، و یوسف چۆن دەتوانێ بنیامین لای خۆی گل باتەوە، بارودۆخێک بێنێتە ئاراوە لەوێ بمێنێتەوە، عنده بغير سبب، بەبێ ئەوەی هۆکارێکی دیاریشی هەبێت، چونکە ئەگەر بەو شێوە بنیامین لە خۆیەوە بهێڵێتەوە بەبێ هۆکارێکی تەواو، ئەو کاتە خەڵکی دەڵێن، ويقول الناس، خەڵکی دەڵێن، قد حبس العزيز عنده كنعانيا، فەرمانداری گەنجینەکانی میسر کەنعانییەکی لای خۆی هێشتۆتەوە، گل داوەتەوە، بغير سبب، بەبێ هۆکار، ئەگەر ئەم کارە بکا، إن هذا لظلم عظيم، ئەو کاتە ئەوە ستەمێکی زۆر گەورەیە. ولكن يوسف كان ذكيا عاقلا، بەڵام یوسف کەسێکی زۆر زیرەک و ژیرە. كان عند يوسف إناء ثمين، لەلای یوسف دەفرێکی زۆر گرانبەها هەبوو، وكان يشرب فيه، و لەو دەفرە گرانبەهایەدا ئاوی دەخواردەوە. وضع هذا الإناء في متاع بنيامين، یوسف فەرمانی کرد کەوا ئەو دەفرە گرانبەهایە بخەنە ناو کەلوپەلەکانی بنیامینەوە. وأذن مؤذن إنكم لسارقون، پاشان بانگەشەکارێک بانگی کرد لە لەو کاروان لەو کاروانەی کە براکانی یوسفی لێ پێک هاتبوو، بە دەنگی بەرز هاواری لێکردن کەوا ڕاوەستن ئێوە دزن. والتفت الإخوة، براکان لایان کردەوە، وقالوا ماذا تفقدون، چیتان لە دەست داوە، یعنی چیتان ون کردووە کە وا بە ئێمە دەڵێن. قالوا، ئەو سەربازەش سەربازەکانیش گوتیان، نفقد صواع الملك، صواع یعنی إناء، ئێمە دەفرە گرانبەهاکەی پاشامان ون کردووە. پاش ئەوەی کە ئێوە ڕۆشتوون لێرە نەماون، دەفرەکەش دیار نەماوە، کەواتە ئێوە بردووتانە. ولمن جاء به حمل بعير، هەر کەسێک ئەو دەفرەمان بۆ بگێڕێتەوە ئێمە بارێکی وشتر خواردنی پێ دەدەین. براکانی یوسفیش پێکەوە گوتیان، قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الأرض. وتیان سوێند بە خودا ئێوە دڵنیان ئێمە بۆ ئەوە نەهاتووین کە لە زەویدا خراپە بڵاو بکەینەوە، وما كنا سارقین، و ئێمە دز نین. قالوا فما جزاؤه إن كنتم كاذبین. ئەو سەربازەی فەرماندار بە دەنگی بەرز وتی سزای کەسێک چییە؟ ئەگەر ئەو دەفرە گرانبەهای دزی بێ و ئەو کەسەش کەسێک بێ لە ئێوە، یانی لە لای ئێوە سزای چییە؟ ئەگەر ئێوە ڕاست نەکەن و دەفرەکە لە بار و کەلوپەلی کەسێک لە ئێوەدا بێت. ئەوانیش وتیان قالوا جزاؤه من وجد في رحله، وتیان تۆڵە لەو کەسە بەو شێوە ئەکرێتەوە لە بار و کەلوپەلی هەر کەسێکا بوو ئەو کەسە دەبێتە ئەو کەسە دەبێتە کۆیلەی فەرمان فەرماندار کە دزیەکەی لێکراوە فهو جزاؤه ئەو کەسە دەبێتە پاداشت یعنی ئەو کەسە دەبێتە تۆڵە یعنی هەر کەسێک کە دزی کردبێ لە داب و نەریتی ئێمە وایە ئەو کەسەی کە دزیەکەی کردووە سزاکەی ئەوەیە ببێتە کۆیلەی ئەو کەسەی کە دزی لێکراوە كذلك نجزي الظالمين ئێمە بەو جۆرە سزای ستەمکاران دەدەین. وخرج الإناء من متاع بنيامين فخجل الإخوة دەفرەکەیان دۆزیەوە لە ناو کەلوپەل و بارەکەی بنیامین و براکان هەموو شەرمەزار بوون بەڵام ولكن قالوا من غير خجل بەڵام زۆر بێ شەرمانە وتیان إن يسرق بنيامين فقد سرق أخ له يوسف من قبل ئەگەر بنیامین ئێستە دزی کردووە پێشتریش برایەکی هەبوو بە ناوی یوسف ئەویش هەر وەکو ئەم وابوو دز بوو. وسمع يوسف هذا البهتان و یوسف ئەم تۆمەتەی بیست بەڵام فسكت یوسف بێدەنگ بوو ولم يغضب توڕە نەبوو وكان يوسف كريما حليما یوسف کەسێکی بەڕێز و بەخشندە و نەرمونیان بوو. قالوا يا أيها العزيز براکان وتیان بە فەرمانداری گەنجینەکانی میسر کە یوسف بوو إن له إن له أبا شيخا كبيرا ئەم کوڕە کە ناوی بنیامینە باوکێکی بە تەمەن و بەساڵاچووی هەیە، فخذ أحدنا مكانه، لەبری ئەو یەکێک لە ئێمە گل بەرەوە و بیکە بە کۆیلەی خۆت، إنا نراک من المحسنین، ئێمە وا تۆ دەبینین تۆ یەکێکی لە چاکەکاران کە دڵی ئەو باوکە پیر و بەساڵاچووە مەشکێنە. قال معاذ اللە. یوسفیش وتی، من پشت بە خودا دەبەستم، یەعنی کاری وا چۆن دەکەم، ان نأخذ کەسێک بگرم الا من وجدنا متاعنا عنده، من کاتێک کەسێک دەگرم ئەو کەسە بێ کەوا ئێمە ئێمە بارەک نانی دەفرەکەمان لە بارەکەی ئەودا پەیدا کردبێ یعنی من چۆن کەسێک دەگرم کە ئێمە دەفرەکەمان لە باری ئەو پەیدا نەکردووە بەڵکو ئێمە کەسێک دەگرین کە دەفرەکە دەفرە گران بەهاکە لە بار و کەلوپەلەکانی ئەودا بووە ئەگەر بەم جۆرە بکەین أن نأخذ ئەگەر کەسێک بگرین کە بار و لە بار و کەلوپەلەکەی ئەودا ئێمە دەفرە گران بەهاکەمان پەیدا نەکردبێ ئەو کاتە إنا إنا إذا لظالمون ئێمەش ستەمکارین ئەو کاتە یعنی سزای کەسێکمان داوە کە ئەو تاوانەکەی ئەنجام نەداوە وهكذا بقي بنيامين عند يوسف بەم جۆرە بنیامین لای یوسف مایەوە وفرح الإخوان جميعا وفرح الأخوان جميعا هەردوو برا زۆر دڵخۆش بوون کە پێکەوە مانەوە هەم یوسف هەم بنیامین إن يوسف كان وحيدا یوسف بە تەنها بوو، منذ زمن طویل، ماوەیەکی زۆرە، لا یری احدا من اهلی، هیچ کەسێک لە بنەماڵەکەی خۆی نابینێ، وقد ساق اللە الیه بنیامین، خودا بنیامینی بۆ ڕەوانە کردووە، یانی گەیاندویەتی بە بنیامین، افلا یحبسه عنده، ئایا گلی نەداتەوە لای خۆی، یراه و یکلمه، بیبینێ و قسەشی لەگەڵ بکا، وهل من الظلم ان یقیم اخ عند اخیه، ئایا ستەمە ئەگەر برا لای برا بمێنێتەوە؟ ابدا، هەرگیز، ابدا، هەرگیز. بەشی 21. الی یعقوب، گەڕانەوە بۆ لای یعقوب. وتحیر الاخوة کیف یرجعون الی ابیهم، براکان سەرسام بوون لەوەی کە چۆن بگەڕێنەوە بۆ لای باوکیان. وفکر الاخوة، براکان بیریان کردەوە، ماذا یقولون لابیهم، چی بڵێن بە باوکیان؟ انهم فجعوه امس فی یوسف، دوێنێ کە مەبەستی سەردەمانێکی دوور و درێژی چەندین ساڵ لەمەو پێشە، دوێنێ ئازاریان گەیاندووە بە دڵی باوکیان، افیفجعونه الیوم فی بنیامین. ئایا ئەمڕۆش ئازار بگەیەننەوە بە دڵی باوکیان بەهۆی لەدەستدانی بنیامینەوە؟ ئەمما کەبیرهم، برا گەورەکەیان گوتی، فأبی أن يرجع إلى يعقوب، برا گەورەکە برا گەورەکەیان بە هیچ بڕیاریدا کە ئامادە نییە بە هیچ شێوەیە بگەڕێتەوە بۆ لای یعقوب لە شەرمەزاریە. وقال لإخوته، و بە براکانی گوت، ارجعوا إلى أبيكم، بڕۆنەوە بۆ لای باوکتان، فقولوا يا أبانا، بڵێن ئەی باوکی خۆشەویستمان، إن ابنك سرق، کوڕەکەی تۆ دزی کردووە، وما شهدنا إلا بما علمنا، و ئێمە شایەتی نادەین ئیلا بەوە نەبێ کە ئەزانین، یەعنی لەویا ئێمە بە چاوی خۆمان بینیمان لەناو بار و کەلوپەلەکانی بنیامینە دەفرە ونبووەکەی فەرمانداریان دەرهێنا. وما كنا للغیب حافظین، بەڵام ئێمە ئاگامان لە پشتی ڕووداوەکان نییە کە چۆن ئەو دەفرە گرانبەهایە کەوتۆتە ناو کەلوپەل و باری بنیامینەوە، بەڵام ئێمە ئەوەی کە بە چاوی خۆمان بینیمان دەفرە گرانبەهاکەی فەرمانداریان لە ناو کەلوپەل و بارەکانی بارەکەی بنیامینا دەرهێنا. ولما سمع یعقوب القصة علم ان لله یدا فی ذلک، کاتێک کەوا یەعقوب بەسەرهاتەکەی 20 دڵنیا بوو کە ئەم کارە دەستی خودای تیایە، یەعنی ویستی خودای تیایە، بەو مانایە ویستی خودای تیایە کە ئەم بە ئەم بەسەرهاتە ڕوو بدا، وان اللە ممتحنه، و خودا تاقی دەکاتەوە. امس فجع فی یوسف، دوێنێ ئازار گەیشتووە بە دڵی، ئازارێکی زۆر گەیشتووە بە دڵی بەهۆی لەدەستدانی یوسفەوە. والیوم یفجع فی بنیامین، ئەمڕۆش ئازار دەگاتەوە بە دڵی بەهۆی بنیامینەوە. ان الله لا یجمع علیه مصیبتین، خودا دوو کارەسات، دوو گرفتی گەورەی بە جارێکا بۆ کۆناکاتەوە، بەڵکو ان الله لا یفجعه فی ابنین، خودا ئازاری دڵی یەعقوب نادات بە لەدەستدانی دوو کوڕی. ان اللە لا یفجعه فی ابنین کیوسف و بنیامین، خودا ئازار ناگەیەنێ بە دڵی یەعقوب لە دوو کوڕی بۆ لەدەستدانی دوو کوڕی وەکو یوسف و بنیامین. ان للە فی ذلک یدا خفیە، دەستی خودا بە نهێنی لەم ڕووداوەدا هەیە، یەعنی ویستی خودای لەسەرە. ان للە فی ذلک حکمە مخفیە، دانایی خودا، کاربەجێی خودا، کاربەجێیەکی شاراوەی خودا لەم بەسەرهات و ڕووداوەدا هەیە. ان اللە لم یزل یمتحن عباده، خودا بەردەوام بەندەکانی تاقی دەکاتەوە. ثم یسرهم، پاشان دڵخۆشیانەکا، وینعم علیهم، بەخششی خۆی بەسەریانا دەبارێنێ. ثم ان الابن الکبیر بقی فی مصر، پاشان بێجگە ئەوەی کە لە ڕابردووە بە لەدەستدانی یوسف ئازار گەیشتووە بە دڵی، ئێستەش بەهۆی تۆمەتێکەوە کە بۆ بنیامین دروست کراوە کە دەفرە گرانبەهاکەی فەرمانداری میسری بردووە و فەرمانداریش لای خۆی گلی یاوەتەوە، لەگەڵ ئەمانەشدا بەڵام ان الابن الکبیر کوڕە گەورەی یەعقوب لە میسر ماوەتەوە و نایەوێ بگەڕێتەوە بۆ کەنعان هەتا بزانێ چارەنووسی بنیامین چی لێدێ. وأبى أن يرجع إلى كنعان، کوڕە گەورەکەی یەعقوب بڕیاری داوە لەگەڵ کاروانەکان نەگەڕێتەوە بۆ لای یەعقوب، بەڵکو بمێنێتەوە لە میسر نەگەڕێتەوە بۆ کەنعان. أفيفجع في الثالث أيضا، ئایا ئازار دەگاتەوە بە دڵی یەعقوب بە لەدەستدانی کوڕی سێیەمیشی؟ وقد فجع من قبل في اثنين، و لە پێش گەورەکەیشیانە ئازار گەیشتووە بە دڵی بەهۆی لەدەستدانی دوو کوڕیەوە، یەکێکیان یوسفە چەندین ساڵ لەمەو پێش، یەکێکیشیان لەم سەفەرەی پێشووە بنیامینی لەدەستداوە. وهنا اطمأن يعقوب وقال، لێرەدا یەعقوب دڵنیا دەبێت و دەڵێ، عسى اللە ان یأتینی بهم جمیعا، ئومێدەکەم خودا هەموویانم بۆ بگەڕێنێتەوە، انه هو العلیم الحکیم، خودا زانا و کاربەجێیە. بەشی 22 یظهر السر، دەرکەوتنی نهێنیەکە. ولكن یعقوب كان بشرا في صدره قلب بشر، یەعقوب وەکو مرۆڤێک لە سنگیدا دڵی مرۆڤ هەیە، لا قطعة حجر، پارچەیەک لە پارچە بەردێک نییە. فذكر يوسف وتجدد حزنه، یاداوەری یوسفی کرد، بیری بیری بۆ لای یوسف گەڕایەوە، وقال، دڵتەنگ بوو. وتجدد یەعنی یادەوەریەکەی تازە بوویەوە کە بیری لە یوسف کردەوە و زۆر دڵتەنگ بوو وقال یا اسفا علی یوسف یەعنی زۆر بەداخەوەم زۆر غەمبارم بە لەدەستدانی یوسف. ولامه أبناؤه وقالوا إنك ولامه أبناؤه و ڕۆڵەکانی منداڵەکانی یعقوب کاتێک کە یعقوب ئەمەی وت سەرزەنەشتیان کرد کە وتیان بەڕاستی وقالوا إنك لا تزال تذكر يوسف ئایا هەتا ئێستەش تۆ یادی یوسف دەکەی حتى تهلك هەتا لەناو دەچی؟ قال يعقوب یەعقوب وتی، انما اشکو بثی و حزنی الی اللە، من تەنها سکاڵا و خەفەت و دڵتەنگی خۆم بەس بۆ لای خوا دەبەم، و اعلم من اللە ما لا تعلمون، ئەوەی من دەیزانم لەلایەن خوداوە ئێوە نایزانن. وکان یعقوب یعلم ان الیأس کفر، یەعقوب دەیزانی کە نائومێد بوون بێباوەڕییە، یانی نەبوونی متمانەیە بە خودا. وکان یعقوب له رجاء کبیر فی اللە، وە یەعقوب ئومێدێکی گەورەی هەبوو بە خودا. وارسل یعقوب ابناءه الی مصر، وە یەعقوب جارێکی تر کوڕەکانی ناردەوە بۆ میسر، لیبحثوا عن یوسف وبنیامین، بۆ ئەوەی بەدواداچوون بکەن، توێژینەوە بکەن، بگەڕێن بەدوای یوسف و بنیامیندا، ویجتهدوا فی ذلک، هەموو کۆشش و هەوڵێکی خۆیان بدەن. ومنعهم یعقوب من ان یقنطوا من رحمة اللە، وە یەعقوب ڕێگری لێکردن لەوەی کە نائومێد ببن لە بەخشش و میهرەبانی خودا. وذهب الاخوة الی مصر، و براکان ڕۆشتن بەرەو میسر مرة ثالثە بۆ جاری سێیەم. ودخلوا علی یوسف وشکوا الیه فقرهم ومصیبتهم وسألوه الفضل، و چوونەوە بەر دەرگای کۆشکی فەرمانداری میسر کە یوسفە، تەمەن تا ئەو کاتەش نەیاندەزانی کە ئەوە یوسفە، وشکوا الیه فقرهم، سکاڵای هەژاری خۆیانیان کرد لای ئەو، ومصیبتهم، و ئەو کێشە و گرفتە گەورەی کە دووچاریان بووە، وسألوه الفضل، و داوای بەخشش و میهرەبانیان لە یوسف کرد. وهنا هاج الحزن والحب في يوسف ولم يملك نفسه. لێرەدا دڵتەنگی دڵتەنگی زۆری هێنا بۆ یوسف و خۆشەویستی یوسفیش بۆ بنەماڵەکەی و بۆ براکانی و بۆ باوکی و نەیتوانی زاڵ بێ بەسەر خۆیان بابەتەکەی ئاشکرا کرد. أبناء أبي وأبناء الأنبياء يشكون فقرهم. ئایا منداڵانی باوکم، منداڵانی منداڵانی نەوەکانی پێغەمبەران ئایا سکاڵای هەژاری دەکەن و سکاڵای کێشە و گرفتی گەورە دەکەن إلى ملك من الملوك لەبەردەم پاشایەک لە پاشاکانی سەرزەوی؟ إلى متى أخفي الأمر عنهم. لەبەر خۆیەوە وتی، هەتا کەی من ئەم نهێنییە لای خۆم گل بەمەوە و ڕاستیەکەیان پێ نەڵێم؟ وإلی متی أری حالهم وإلی وإلی متی أری حالهم و تا کەی من حاڵی پەرێشان و پڕ لە خەفەت و نیگەرانی ئەم کوڕانەی ئەم پێغەمبەرە گەورە ببینم کە یەعقوبە؟ وإلی متی لا أری أبی و هەتا کەی من شاد نەبمەوە بە باوکم، یعنی باوکم نەبینم کە یەعقوبە. لم يملك يوسف نفسه وقال لهم، یوسف خۆی پێ ڕانەگیرا و ئاشکرای کرد وتی، هل علمتم ما فعلتم بيوسف، وتی ئایا ئێوە ئەزانن چیتان کردووە بە یوسف و أخيه و براکەی؟ اذ انتم جاهلون، لە کاتێکا ئێوە بێ ئاگا بوون، یعنی هەڵەیەکی کوشندەتان کردووە، لە بێ ئاگاییە کردوتانە. وكان الإخوة یعنی حساب یعنی حسابتان بۆ ئەوە نەکردووە کە خودا چاودێرتانە، ئەوە تاوانێکی گەورەیە بە سزا ئەدرێن لەسەری، چۆن ئامادەن تاوانێکی گەورەوە دەرحەق بە کەسێکی بێتاوان بکەن و دڵی پێغەمبەرێکی گەورە بشکێنن. لەم کاتە کوڕەکان سەریان سوڕما. وكان الإخوة يعلمون أن هذا السر لا يعلمه إلا يوسف ونحن، براکان دەیانزانی هیچ کەسێک ئەم نهێنیە نازانێ بێجگە لە یوسف و لە خۆیان. فعلموا أنه يوسف، لێرا بۆیان دەرکەوت ڕاستی ڕووداوەکە کە ئەو کەسەی ئەم قسانەیان لەگەڵ ئەکا کە فەرمانداری گەنجینەکانی سەرزەوی میسرە یوسفی برایانە. وتیان سبحان اللە پاک و بێگەردی بۆ خودا، هل يوسف حي، ئایا یوسف زیندووە؟ أما مات في البئر، ئایا نەمردووە لە بیرەکەدا؟ یا سلام، وەکوڵم بەڕاستی یعنی حاڵەتێکی وەکو بەکارهێن لێ بۆ دەربڕینی خۆشی و شادیەک کە. لە ڕادە بە دەربێ کە ئەوترێ یا سەلام یعنی چەند خۆشە چەند باشە هل يوسف هو عزيز مصر یعنی سەریان سوڕ دەما لەوەی ئایا یوسف بریتیە لە فەرمانداری میسر هو الذي على خزائن الأرض پرسیار لە خۆیانەکەنەوە و لەبەر خۆیانەوە ئەڵێن ئایا ئەو یوسفەیە کە فەرمانداری گەنجینەکانی زەویە لە میسر هو الذي كان يأمر لنا بالطعام ئەوە کە فەرمان دەکا بەوەی کە خواردن بە ئێمە بدەن و خۆراک بە ئێمە بدەن، وما بقی عندهم شک، هیچ گومانێکیان لە دڵدا نەما کە بەڕاستی فەرمانداری میسر ئەو کەسەیە کە براکەی ئەوانە، ان الذی یکلمهم، ئەو کەسەی کە قسەیان لەگەڵا ئەکا و نهێنیەکەی بۆ دەرخستن، هو یوسف بن یعقوب، ئەوە یوسفی کوڕی یەعقوبە. قالوا أأنت أئنک لأنت یوسف، ئایا بەڕاستی تۆ یوسفیت؟ قال، یوسف وتی، أنا یوسف، بەڵێ من یوسفم، وهذا أخی، ئاماژەی کرد بۆ بنیامین ئەوە براکەی منە، قد من اللە علینا، خودا منەتی خۆی کردوە بەسەرمانا بەم بەخششەی کە ئێمەی بە دیداری یەک شاد کردۆتەوە، إنه من یتق ویصبر فإن اللە لا یضیع أجر المحسنین. هەر کەسێ لە خودا ترس بێ و خۆڕاگر بێ، خودا بە هیچ شێوەیەک پاداشتی ئەو جۆرە کەسانە زایە ناکا، پاداشتی چاکەکاران زایە ناکات. قالوا تاللە لقد آثرک اللە علینا، سوێندیان خوارد براکان وتیان بەڕاستی خودا تۆی یعنی شکۆ و مەزنایەتی تۆی بەسەر ئێمەدا داوە، یعنی خودا تۆی گەورە کردووە، خودا تۆی مەزن و شکۆمەند کردووە، وان کنا لخاطئین، و ئێمە بەڕاستی بە هەڵەدا چووین. وما لامهم یوسف علی فعلتهم، یوسف دانەنیشت سەرزەنەشتیان کا و سەرکۆنەیان کا لەسەر ڕابردوویەکی دوور کە تاوان و هەڵەیەکی گەورەیان بەرامبەر بەو کردووە، بەڵکو، بل قال، بەڵکو یوسف لە بەرامبەر هەموویانەوە گوتی، یغفر اللە لکم، خودا لێتان خۆش بێ، وهو ارحم الراحمین، خودا بەبەزەییترینی ئەو کەسانەیە کە بەبەزەی و میهرەبانن. بەشی 23 یوسف یرسل إلى یعقوب یوسف نوێنەر دەنێرێ بۆ لای یعقوب واشتاق يوسف إلى لقاء إلى لقاء يعقوب يوسف تامەزرۆی دیداری یەعقوب بوو، وکیف لا یشتاق، چۆن تامەزرۆ نابێ، چۆن تامەزرۆ نابێ بۆ یەعقوب، وکیف لا یشتاق الیه وقد طال الفراق، بەڕاستی دابڕان درێژەی کێشاوە، ولماذا یصبر الآن، و بۆچی ئێستا دان بە خۆیدا بگرێ و خۆ ڕاگر بێ کە بە دیداری یەک نەگەن، وقد ظهر السر، ئێستا نهێنیەکە ئاشکرا بووە. وكيف يطيب له الشراب والطعام وأبوه لا يطيب له شراب ولا طعام ولا منام چۆن وكيف يطيب له الشراب والطعام چۆن خۆشی بچێژێ لە خواردن و لە خواردنەوە و لە خواردن لە کاتێکا کە باوکی خۆشی ناچەژێ لە خواردنەوە و لە خواردن و لە نووستن ولا منام قد انكشف السر نهێنیەکە ئاشکرا بوو، وقد ظهر السر، نهێنیەکە دەرکەوت، وقد اراد اللە ان تقر عین یعقوب، خودا خواست و ویستی لەسەر ئەوە بوو کەوا یعقوب شاد و دڵخۆش بکا، یعنی چاوەکانی ئەم تەعبیرە لە زمانی عەرەبیدا کە تقر عینه یعنی ئەڵێن چاوەکانی سارد ئەبێ، چاو بە فرمێسکی شادی سارد ئەبێ بەڵام بە فرمێسکی خەم و خەفەت گەرم ئەبێ کاتێ کە ئەڵێ چاوەکانی سارد بێ بە مەعنای بە هەندێکیان ئەڵێن هەندێک لە زانایان ئەڵێن بە مەنای سارد بوونی چاوە یعنی گریانی خەفەت نەمێنێ هەندێکیان ئەڵێن کەوا بە مانای ئەوە دێ یعنی قەرار بگرێ یانی ئەو چاوانە پشوو بن و ئاسوودە بن چاو کاتێ پشوو ئەیا و ئاسوودە ئەبێ کە خۆشحاڵ و شاد بێ لە دڵەوە وکان یعقوب قد عمی من کثرة البکاء یعقوب چاوەکانی لەدەست دابوو کوێر بووبوو بەهۆی زۆری گریانەوە بۆ لەدەستدانی یوسف من کثرة البکاء والحزن بەهۆی زۆری گریان و خەفەت لە بەهۆی لەدەستدانی یوسفەوە، فقال یوسف، یوسف وتی، اذهبوا بقمیصی هذا، ئەو کراسەی من بەرن، بڕۆنەوە بۆ کەنعان بۆ لای باوکم ئەو کراسەی من بەرن، فألقوه علی وجه أبی، بیەن بەسەر ڕوخساری باوکمدا، یأت بصیرا، بە یارمەتی خودا چاوەکانی چاک دەبێتەوە و دەبینێ. وأتونی بأهلیکم اجمعین، پاشان هەر هەمووتان خۆتان کۆبکەنەوە بە ماڵ و منداڵەوە، هەمووتان وەرن بۆ لام بۆ میسر پێکەوە.